بافل طالبانی نوێترین زانیاری لاسەر غازی ئەرێما ئاشکرا دەکات. سەرۆکی یەکێتی ڕایگەیەنێرێمی کوردستان خاوەنی چەندین سەرجاوەی سروشتی و دەست بۆ نەبراوە. هەروەها خاوەنی نەوت و غازی سروشتی زۆر. بافل طالبانی سەرۆکی یەکێتی لە چاوپێکەوتنێکدا لەگەڵ کەناڵی LBC بەریتانی وتوێتی حکومەتی نوێ عێراق بیرۆکەی باشی و محەممەد شایع سۆدانی سەرۆک وەزیران پلانی هەیە بۆ بنیاددانەوەی عێراق. هەروەهانی بەریتانیا دادکا و بەرێنان بکاتو ئەو پەیوەندە لەگەڵ عێراق و ئەرێم زیاتر بکا. سەبارەت بە کوردستانی شوتوێتی هەرێمی کوردستان دەوڵەمەندە بە چەندین کانزای سروشتی و سەرچاوەی مرۆیی کە دەستی بۆ نەبراوە. هەروەها خاوەنی نەوت و غازی سروشتی زۆرن. بافل جەلال تەلەوانی لە ئێستادا بە سەردانێک لە بەریتانیا و باپی دەرکەوتنەکان و بڵاوبوونەوەی ڤیدۆ وێنەکانی چالاکی جۆراوجۆری سیاسی ئەنجامەدا لە ناوەندەکانی بیر لە بەریتانیا و کەناڵەکان کانی راگەیاندنەوە بەیانی سیاسەتی خۆی و تێڕوانینی ئایندەی یەکێتی دەکات.